چۆنیەتی داواکردنی کاڵا لە ئەربێلا. داخل بە بۆ ناو هەژمارەکەت. کاڵاکەت هەڵبژێرە لەگەڵ قەبارە و ڕەنگەکەی. کاڵاکە زیاد بکە بۆ سەبەتەی کڕین. پاشان کلیک بکە لە سەر بەردەوامبوون بۆ پارەدان. زانیاریەکانی ناونیشانت پەسەند بکەوە. کلیک لە سەر دواتر بکە و شێوازی پارەدان هەڵبژێرە. دەتوانیت پارەی کاڵاکەت بدەیت لە ڕێگای ناسوالت، مەستەرکاردی ناسپەی یان هەر کارتێکی تر. یاخود کارتی ئەربێلا.